لە 2014 شەڕی داعش دەست پێکردە ئەستقراری کوردستان تێک چووە. ئیتر یەک لە دوای یەک شەڕی داعش قەیرانی دارایی ئەوانە هەمووی بەرۆکی ئەم وڵاتەی گرت. بەڵام دابەزینی نەوت ئەوانە ئەو بەڵام ئەوتە سەیرەکەی نزیکەی 6-7 مانگە هەم نەوت و بازار ئەستقراری کردە هەم خەڵکیش بەرە ئەستقرارە ڕاو لەگەڵ عێراقا بەندی دەستور و چیوچی ئەوانە گشتی وەکاریەیە لەگەڵ عێراقا وەزع باشە کوردستان بینی باشە لەگەڵەوە. هەمووی تاسیری لەسەر بازار کردەوە. ئەم بەرزبوونەوەی موچە و کەمبوونەوەی پاشەکەوتش هەر تاسیری لەسەر بازار بووە. ئیتر بە عام بازار بە جوڵەیە و خراپیش نییە. بەتایبەت ئارزوانە ئێمە بۆ نمونە لەم شەشمانگە ئارزیواایە دەفتەرونیە سەرکەوتە، دەفتەر سەرکەوتە، دوو دەفتەر سەرکەوتووە. ملکی جوان هەر زۆر کەمە بۆ بکڕین و فرۆشتن. یعنی بازار بە عام هەیە. بازار خراپ نییە، زەوی و خانوانە لە کەلارە هەر گرانە پاراکات. بەزۆکو بڵێی زۆر سەریعێ سەریع نییە، یعنی وڵایی هۆکارەکەی وعز نەخوا بەزێ باشە، ئەوە معشت کەمێک باش بووە و عزی کەمی ئارام بووەوە و لە دوای ئەمەش خەڵکێکیش هەیە لەم ناوچەی خوارەوە ئەمەیکەم لەم دوایە هاتگەڕاتۆ بۆ هەرێم ئەوش کەمێ تەسیری کردووە. ئەگەڵ باشبوونی ئابووری وڵاتە تامان جم و جوڵی شەکەوێتە بازارڕوو. وە ئەمن و ئاسااییشی شتەبان باری ئەمن و ئاساییش لە وڵاتە ئەمە خۆی بۆ خۆی بازرگانی و ئابووری بەرەو پێش و ئەوات. ئاتر هۆکارەکان هەرمانن. تاوان خۆی بۆ خۆی هەر زەوی کە تەوزیع ناکرێت بۆ نمونە گەڕەکی شەیدان لە کەلار با بڵێت. سیرەکەی زەویەکان کەمە کەمە لەوە ئەچنکەوە کۆتاییان بێبێ بکرێنە خان و کە زەوی نەمێنێت تەوان زەوی گرانەوێت. و ئەم کۆمپانایشکەوە خانوو ئەکەن، سەعرەکانیان بەڕاستی بەرزە کە سەعریوانش بەرزە ئەو نترە بازار بەرەوبەرتر ئەوە دای نابەزێنێت. و پرۆژانەیشی ئەکرێن لە ئاستی تموحی هاوڵاتیانە نییە سە بۆ منە پرۆژەی مامۆسایەن وەکو باسەکرێت لە ماوەی 4 ساڵە تەواو بێ وە قستەکەی بۆ درێژای بە درێژایی 10 ساڵە وە سەعرەکەشی زۆر زۆرە 5 دەفتەر و چلوەراقە بۆ مامۆسا بەڕاستی پارێکی خەیاڵیە. اینجا حکوومەت دیارم ئەگەر بێوێ خزمەتی مامۆسایەم کە ئەتوانێت ئەرزەکەی بداتێ و مەبلغی پارەی لێوەرگی لە جیاتی ئەرزەکە بۆ نمونە بۆ خەدەمات بۆ نمونە هەر مامۆسای پارچە ئەرزی بداتێ ئەتوانێت تا ١٠٠٠ دۆلاری دەفتەرێکی لێوەر بگرێ بۆ خەدەمات. هەم کار ئاسانی بۆ مامۆساکە، هەم یارمەتیشە بۆ مامۆسا. مامۆسا لەکوێ موچەکەی موچێکی کەمی هەیە، لەکوێ ئەتوانێت مانگانە بۆ نمونە ساڵی دەفتەرێک دۆلار قست بدا. اینجا ئەو خانیانەی کە ئەو خانانەی کە ئەکرێ بۆ مامۆسایان تا ڕادەی لە شارەوە دوورە ئەرزەکە بدرێ باشترە تا خانوەکان سارێکی خەیاڵی 5 دەفتەر و چلوەرەقەت و ئەگەر هەر مامەسای هەر کەسێک هاوڵاتێکی تایبەتیش پارەی بێت 5 دەفتەر و چلوەرەقەتوانێت لە باشترین شوێنی کەلارە خانوەکەی پێ بکە. بەڵام ئەگەر ئەرزەکە حکوومەت دیارێ ئەرزەکە بە مامەسایان بدا، مامەسا ئەتوانێت بە مەبلەغێکی دوو دەفتەر دوو دەفتەر و نیوی خانوەکەی بەخۆی دروستکە. لە ڕووی زەویزاروانەوە پێشتر زۆر دابەزی لە دوای ئەوە هەنێک موچە باش بوو، وەزع باش بوو، تۆزێک بازار جوڵەی کردووە بەرەو سەرەوە. بەڵام تا ئیساکیشە تەلب لەسەری هەیە بە گوێرەی تەلبەکان، بەڵام وەکو پێشتر نییە ئیسش زەوی هەبوو بۆ پێشتر نرخەکەی لە نزیک 7 دەفتەر دۆلار بووە لە بازاردا بەزینە هات تا نزیکی بۆ خواری 4 دەفتەر ئیسا نەچوەتەوە سەعری پێش و بەڵام دەسەری 4 دەفتەری سە پارەکە ئەو زەویە وەک نمونەیەک ئەن لە هەموو شوێن بەڵێ تۆزێک چوێتە بان هەیە مڵک بەعام زۆر تەسیری سیاسی لەسرە کە خەڵک ئستقرار بوو وەزعی باش بوو لە ڕووی ئەمنیەتوانەوە وەزع باش بوو سیاسەتەکە بە عام هەموو لە جێی خۆیان بێ خەڵکیش ئیسراحەتە بە ئارەزوی خۆی شتە کڕێ خانووە کڕێ جێی سەکەن تەئمینەکە. بەڵام کە وەزع ئستقرار نەبوو خەڵک لە حاڵەتی بژێویە ئەوەی بەس بژی نەک سەکەنی چی بێ.